شینێ لە دڵما کف و کوڵیەتی کێ لە بەرکۆستی منا خۆیەگرێ دڵم بولبولە پاییز سڵیەتی دەمە و پاییزان ڕوو لە شێدبوونم پاییز کەنیسە و خەڵوەتگەی منە ترپە و لێدانی دڵ خەزانیەتی و لە ڕوانینی چاوان تاونە پاییزم زامە و هەمیشەییە ڕوخساری بەهار نایشارێتەوە لە قوڵاییمە گەڵا ڕێزانە زریانی ناخم نابڕێتەوە من بۆچی نەمرم بۆ نەبمە هەورێ تێر بگریم بەسەر باڵای ئازیزە بۆ ئازیز ڕۆی و لە من ناپرسێ تەمێکم لە ناو کۆشی پاییزە بۆ بە سووتوی دڵچاوی ناڕێژێ بۆ نامداتە بەر کزەبای ئاهێ بۆچی بۆ ژوور و ساردە چۆڵەکەم ناکاتە دیاری پەنجەرەی ئاخێ بۆ دڵشم شاڵە و ناڵی نەیژەنێ بۆ ئەو ناپرسێ لە ئاه و خورپەی لە دارستانی سەوزی بیستنما بۆ خامۆش بووە چۆلەکەی چرپەی لە نسەی مەرگا گینگڵ ئەدەم و دڵم هەر لە لای چرپەکانیەتی حەزوارەزوم چۆلەکەیەکە کزەبای پاییز نیشتیمانیەتی پاییز لە دنیای شعری وێڵبوومە ئاسمانێکی پڕگەردەلوولە پاییز لە خوێنمە مۆمەوە سووتێ پاییز لە دڵمە زامێکی قوڵە پاییز بوو کاتێک بڵێ سەی نیگای گڕی بەردایە هەوری ساردی دڵ پاییزی نیگای هەڵوەری و ڕۆیی خۆشەویستیمی نایە کۆشی گەڵ دەک پاییزم ڕۆ وەرزی شاعری دڵگەڵایەکە وا لەبەر بادا کە هاناژە بم بۆ پاییزی ناخ تامی پاییزی چاوانی نادا بۆ چوار وەرزی ساڵ نابێتە پاییز تا نیگای ئەوم هەردەم نیشاندا ئەو نیگایی لە سنگما ئەسووتێ و چەخماخادا لە ناخی جاندا پاییز بوو باران نمنمەباری نیگای چاوانی پاییزی و مەستی وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە دەستی خۆزگەمی خستە نێو دەستی بارانە باری و ژێرچەتری پاسێک بۆ یەکەم بینین بوو بە ژوانگە بوو بە پەنجەرە بۆ سەرگۆڕەکەم لێم ون بوو ڕۆیی ڕووخار ڕوانگە ئاغ بۆ دەستێکی پڕ لە میهر و سۆز بوونم ئەشکێکە بەگلێنەمەوە شعرم وەک پاییزەتی و کەوتووە پاییزیش دیارە بەوێنەمەوە داوای شعرێکی سەوزم لێ مەکە بەهار لە عمری من بێبەریە بروانە قژی ماش و برنجیم کە دەفتەرێکی کوێرەوەریە پرسەیە ئەگرم بۆ ئەم پاییزە چەند خۆشە لەبەر شەستە بارانە لەسەر ئەو گەڵا زەردانە بمرم لە سای بەرامە و بۆی چنارانە ڕۆژێکی پاییز مەست بووم ئەلەرزیم لە ناو باخێکە نوقمی خەزان بوو هاوڕێک کۆشێ گەڵای داگرسان گڕی گەڵای زەرد بۆ تینی گیان بوو لەیلاکەم چاوی دوو گەڵای زەردە وتم تۆ چیت کردەی هاوڕێ ئازیز ئەو کۆچی کرد و تۆش چاویت سووتان بۆ گڕ بەرەدەی لە گەڵای پاییز تخوا گەرمردم گەڵا کفنم بێ دەمیشم پڕکەن لە گەڵای وەریز بێ تەرمم منێنە ناو خاکی تەزیل خۆ پاییزیش خۆی گەڵا ڕێزانی ڕاکشێ لە ناو تابوتی بادا مردنێکی بێپرسە و گڵکۆیە هاوارە و دەنگی ناگا بەخوادا حەزەکەم پاییزی عمرم هەور بێ لە چاوی ئاسمانە گریانێک بێ بێکۆتایی
سەمایەک بێ لە سوتانە. شینێ لە دڵما کف و کوڵیەتی، کێ لە بەرکۆستی منا خۆیەگرێ، دڵم بولبولە پاییز شڵیەتی. دەمە و پاییزان ڕوو لە شێدبوونم، پاییز کەنیسە و خەڵوەتگەی منە، ترپە و لێدانی دڵ خەزانیەتی و لە ڕوانینی چاوان تاونە. پاییزم زامە و هەمیشەییە، ڕوخساری بەهار نایشارێتەوە، لە قوڵاییمە گەڵا ڕێزانە، زریانی ناخم نابڕێتەوە. من بۆچی نەمرم بۆ نەبمە هەورێ، تێر بگریم بەسەر باڵای ئازیزە، بۆ ئازیز ڕۆی و لە من ناپرسێ، تەمێکم لە ناو کۆشی پاییزە. بۆ بە سووتوی دڵچاوی ناڕێژێ، بۆ نامداتە بەر کزەبای ئاهێ، بۆچی بۆ ژوور و ساردە چۆڵەکەم ناکاتە دیاری پەنجەرەی ئاخێ. بۆ دڵشم شاڵە و ناڵی نەیژەنێ، بۆ ئەو ناپرسێ لە ئاه و خورپەی، لە دارستانی سەوزی بیستنما بۆ خامۆش بووە چۆلەکەی چرپەی. لە نسەی مەرگا گینگڵ ئەدەم و دڵم هەر لە لای چرپەکانیەتی، حەزوارەزوم چۆلەکەیەکە کزەبای پاییز نیشتیمانیەتی. پاییز لە دنیای شیعری وێڵبوومە، ئاسمانێکی پڕگەردەلوولە، پاییز لە خوێنمە مۆمەوە سووتێ، پاییز لە دڵمە زامێکی قوڵە. پاییز بوو کاتێک بڵێ سەی نیگای، گڕی بەردایە هەوری ساردی دڵ. پاییزی نیگای هەڵوەری و ڕۆیی، خۆشەویستیمی نایە کۆشی گەڵ. دەک پاییزم ڕۆ وەرزی شاعری، دڵگەڵایەکە وا لەبەر بادا، کە هاناژە بم بۆ پاییزی ناخ، تامی پاییزی چاوانی نادا. بۆ چوار وەرزی ساڵ نابێتە پاییز، تا نیگای ئەوم هەردەم نیشاندا، ئەو نیگایی لە سنگما ئەسووتێ و چەخماخادا لە ناخی جاندا. پاییز بوو باران نمنمە باری، نیگای چاوانی پاییزی و مەستی، وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە، دەستی خۆزگەمی خستە نێو دەستی. بارانە باری و ژێرچەتری پاسێک، بۆ یەکەم بینین بوو بە ژوانگە، بوو بە پەنجەرە بۆ سەرگۆڕەکەم، لێمون بوو ڕۆیی ڕووخار ڕوانگە. ئاغ بۆ دەستێکی پڕ لە میهر و سۆز، بوونم ئەشکێکە بەگلێنەمەوە،
شعرم وەک پاییزەتی و کەوتووە پاییزیش دیارە بەوێنەمەوە داوای شعرێکی سەوزم لێ مەکە بەهار لە عمری من بێبەریە بروانە قژی ماش و برنجیم کە دەفتەرێکی کوێرەوەریە پرسەیە ئەگرم بۆ ئەم پاییزە چەند خۆشە لەبەر شەستە بارانە لەسەر ئەو گەڵا زەردانە بمرم لە سای بەرامە و بۆی چنارانە ڕۆژێکی پاییز مەست بووم ئەلەرزیم لە ناو باخێکە نوقمی خەزان بوو هاوڕێک کۆشێ گەڵای داگرسان گڕی گەڵای زەرد بۆ تینی گیان بوو لەیلاکەم چاوی دوو گەڵای زەردە وتم تۆ چیت کردەی هاوڕێ ئازیز ئەو کۆچی کرد و تۆش چاویت سووتان بۆ گڕ بەرەدەی لە گەڵای پاییز تخوا گەرمردم گەڵا کفنم بێ دەمیشم پڕ کرد لە گەڵای وەریز بێتەرمم منێنە ناو خاکی تەزیل خۆ پاییزیش خۆی گەڵا ڕێزانی ڕاکشێ لە ناو تابوتی بادا مردنێکی بێپرسە و گڵکۆیە هاوارە و دەنگی ناگا بەخوادا حەزەکەم پاییزی عمرم هەور بێ لە چاوی ئاسمانە گریانێک بێ بێ کۆتایی سەمایەک بێ لە سوتانە